ڕێگای گۆستاو ڤاسای سوید لە فینلەندا. بۆ زانین و بارودۆخی ژیانی ئەو خەڵکەی لە نزیک سنوورەکان دەژین بەرەو سنووری فینلەندا و رووسیا دەڕۆین. لێرە ئاڵای کوردستان لەسەر شووشەی ئەم ڕێستۆرانتە دەبینین. چوومە ژوورەوە و لەگەڵ خاوەنی ڕێستۆرانەکە باسی بارودۆخی ناوچەکەمان کرد. ولا از بخوا حبكي ترسم چونكو يعني وقت حبكي نا صغلا مرو دا ترسم مرو دبي بلكي وقت اوكرانيا شبكي سبي رابن جو روس هاتني كتن سنوري فيلانديا وي چاغين زامي چاو بكن زدن ام بر ام ريفرجين اجا بجبر ام يارن كدر ام وي جنزان كرمان جنب الدنيا يقولوا ام بلا بونو دولتا متنا اوجي حبكي بروبلم جبو مترجيا يعني جبو ما نزیکترین شاری سنووری ئاوی فینلەندا و رووسیایە. ژیان تا ئێستاش ئارامە. نیکلاس یەکەم ڕۆژی کردنەوەی کافتریاکەیەتی و خەڵک بە دڵخۆشیەوە سەردانی دەکەن. لەگەڵەوەی ئەم سنوورە مەترسی زۆریشی لەسرە، بەڵام دەڵێت هیچ ناترسم. ئێمە لە رووسیا ناترسین و هەرگیز لێشی نەترساوین و مەحاڵە ئەم سنوورە جێبێڵین. ئێرە شوێنی ژیانمانە. ئەگەر کەسێکیش بترسێ مافی خۆیەتی رووسیا زۆر مەترسیدارە ئاگاداری سوپاکەی چی بەسەر ئۆکرانی هێناوە لۆڤیسا شارێکی سەربازی بووە و تا ساڵی 1990 لەژێر کۆنترۆڵی رووسیادا بووە بەڵام خەڵکەکەی بەهۆی بڕوابوونیان بە هێزی بەرگری سوپاکەیان ژیانی خۆیان بە ئاسایی بەسەر دەبن ئێمە نادرسین بەڵام باشە مرۆڤ ئاگاداری خۆی بێت ئێمە هێزی بەرگری باشمان هەیە و باوەڕی تەواومان بە هێزی سەربازی فینلەندا هەیە بوون بەندام لە ناتۆ بۆ فینلەندیەکان زۆر باشە و هەموومان لەگەڵی داین بەردەوام رووسیا هەڕەشە لە فینلەندا دەکات بەڵام هەڕەشەکانی ئەو وڵاتە نەیتوانیوە کاریگەری لەسەر خەڵکی ئەم وڵاتە دابنێت ئەمە ئاوی فینلەندایە پاش چەند کیلۆمترێکی دیکە دەبێتە ئاوی رووسیا خەڵکی سەر ئەم سنوورە ئاویە نیگەرانن بەڵام دڵخۆشن بەوەی کە وڵاتەکەیان دەبێت بە ئەندام لە ناتۆ و بڕوایەکی تەواویشیان بە هێزی سەربازی وڵاتەکەیان هەیە ئاوارە هەورامی کوردستان 24 سەر سنووری ئاوی نێوان فینلەندا و رووسیا